دیارە ساڵی 2014 ساڵێک بووە کە کۆمەڵێک ڕووداو هەم لە ئاستی هەرێمی کوردستان و هەم عێراق و هەم ناوچەکەش هاتۆتە پێشەوە، بەڵام ئێمە زیاتر ئەو پرێس کۆنفرانسەمان بۆ ئەوەیە ئاماژە بە هەندێک لەو کار و چالاکیانە بکەین، ئەو کارانەی کە پەرلەمانی کوردستان لە ماوەی ساڵی 2014 لە سەرجەم بوارەکان بە تایبەتی سێ ئەرکی سەرەکی هەیە وەکو بەڕێزتان دەزانن، ئەرکی داڕشتنی یاسا و بڕیار و هەروەها چاودێریکردنی ئەدای حکوومەت و بەدواداچوونی لیژنەکان بۆ کاری وەزارەتەکانی حکوومەت، لەگەڵ ئەرکێکی تری سەرەکی مەسەلەی گفتوگۆکردن و پەسەندکردنی بودجەی ساڵانەی هەرێمی کوردستانە، لەگەڵ کۆمەڵێک پرسی تر کە بە حوکمی ئەوەی پەرلەمانی کوردستان مەرجەعی بڕیار و پرسە چارەنووسسازەکان بۆیە ببورە. ئەلو ببورن، ئێستا زیاتر جەخت لەسەر ئەو لایەنە دەکەینەوە ئەرکە سەرەکیەکانی پەرلەمان چی کردووە. ئەگەر بگەڕێنەوە سەر داڕشتنی یاسا و بڕیارەکان، سەیرەکەی پەرلەمانی کوردستان لە ماوەی ساڵی 2014 دا 45 دانیشتنی ئەنجام داوە کە سێ دانیشتنیان دانیشتنی دەستپێکی کردنەوەی خولەکان بووە. یەکەم دانیشتنیان وەکو لە بیرتانە لە 6 یانزەی 2013 ئەنجام بدرا، بەڵام دواتر پەرلەمانی کوردستان بۆ ماوەی نزیکەی 6 مانگێک نەیتوانی کۆبێتەوە بەهۆی نەبوونی تەوافقی سیاسی لەسەر دابەشکردنی پۆستەکان و بەشداریکردن لە پرۆسەی سیاسی و حکوومەت لە هەرێمی کوردستاندا. بەڵام دواتر پەرلەمان لە مانگی چوار لە 19 چوارەوە دەستی بە دانیشتنەکانی خۆی کرد و لەو ساوە تا ئێستاکە دوو دانیشتنی نائاسایی ئەنجامدا و لە پاڵ ئەویشدا 40 دانیشتنی ئاسایشی ئەنجامدایە کە 19 دانیشتنیان لە خولی گرێدانی یەکەم بوو و 21 دانیشتنیان لە خولی گرێدانی دووەم بوو. لە ماوەی ئەو هەموو دانیشتنەدا پەرلەمان خوێندنەوەی یەکەمی بۆ 108 پرۆژە یاسای جۆراوجۆر کردووە، هەندێکیان لەلایەن حکوومەتەوە هاتبوون و هەندێکیان لەلایەن ئەندامانی پەرلەمانی کوردستانەوە پێشنیار کرابوو. لە ئەنجامی گفتوگۆکاندا پەرلەمان لە ماوەی ساڵی 2014 نۆ یاسای دەرکرد کە یاسایەکیان هەموارکردنی یاسای خۆپیشاندان بوو لەلایەن بەڕێز سەرۆکی هەرێمی کوردستانەوە، وەک ئاگادارن گەڕێندرایەوە، بەڵام تا ئێستا جارێکی تر نەهاتۆتەوە نێو هۆڵی پەرلەمان. و هەروەها لە بواری بڕیاریشدا پەرلەمان 32 بڕیاری جۆراوجۆری دەرکردووە کە هەندێکیان بڕیاری گرنگن، هەندێکیان بڕیاری دەکرێ برێن بڕیاری نیشتیمانی و نەتەوەیی بوون، ڕەهەندی نیشتیمانی و نەتەوەیان هەبوو، لەوانە هەڵەبجە پایتەختی ئاشتیە و هەروەها مەسلەی ناردنی هێز بۆ کۆبانی، مەسلەی مامەڵەکردن لەگەڵ ئیداراتی ڕۆژاوای کوردستان، مەسلەی بە جینۆساید ناساندنی تاوانەکانی دژ بە پێکاتەکانی کوردستان لەلایەن داعش و تیرۆریستانەوە و کۆمەڵێک پرسی تری گرنگ کە هاتە پێشەوە، بە تایبەتی دیراسەکردنی ناوچە دابرێندراوەکانی کوردستان، کەرکک و ناوچەکانی تر. ئەمانە کۆمەڵێک پرسی گرنگ بوون کە پەرلەمان کاری لەسەر کردبوو. سەبارەت بە چالاکی لیژنەکان، بەگشتی لیژنەکانی پەرلەمان کە ئێمە 22 لیژنەی پەرلەمانی هەمیشەییمان هەیە، لە پاڵ ئەویشدا چوار لیژنەی کاتی بۆ پەرلەمانی کوردستان پێکات کە ئەم لیژنە کاتیانە بۆ پرسێکی تایبەت پێک دەێندرێت و کارەکانیان تەواوی کۆتایی پێدێ. لە ئەنجامی چالاکی لیژنە هەمیشەیەکان دەرکەوتووە بە گشتی لیژنەکان لە ماوەی ساڵی 2014 دا 5494 چالاکی جۆراوجۆریان ئەنجام داوە بە سەرجەم 22 لیژنەکەی هەمیشەی پەرلەمانی کوردستان کە 502 کۆبوونەوە ئەنجام دراوە بە هەموو لیژنەکان و 1305 نووسراویان دەرکردووە بە سەرجەم لیژنەکانیان و 2769 نووسراویشیان بۆ هاتووە، چ ئەوانەی کە لەلایەن لایەنەکانی حکوومەتەوە بێت، چ لە دەرەوە بێ، چ لە هاوڵاتیەوە بێیان هاتبێ. و هەروەها 108 پرۆژە یاسا کە خوێندنەوەی بۆ کراوە ئاراستەی سەرجەم لیژانەکان کراون، هەرێکە بە پێی تایبەتمەندی و پسپۆریەتی خۆی، بەڵام لە هەمویان زیاتر لیژنەی یاسایی هەر 108 پرۆژەکەی ئاراستە کراوە، چونکە دەبێت لە دیراسەکردنی هەم پرۆژە یاساکان ئاگادار بێن. هەروەها 51 راپۆرت لە ماوەی ساڵی 2014 لەلایەن لیژنەکانی پەرلەمانەوە لەسەر ئەو 108 پرۆژە یاسای خوێندنەوەیان بۆ کراوە ئامادە کراوە. سەبارەت بە پرسی هاوڵاتی بوون یاخود کێشەکانی هاوڵاتیان، 152 هاوڵاتی چ بە خۆیان چ بە نامە و نووسراو و یاداشت سەردانی لیژنەکانیان کردووە و سکاڵا و داوا و کێشەکانی خۆیان گەیاندۆتە لیژنەکانی پەرلەمان. سەبارەت بە هاتنی بەرپرسانی حکوومەت، چ وەزیر بێ، چ بریکاری وەزیر بێ، چ بەڕێوبەری گشتی دیوانی وەزارەتەکان بێ، 84 بەرپرسی جۆراوجۆر هاتوونەتە بەردەم لیژانەکانی پەرلەمان، جگە لەوەی کە هەندێکیان لە دانیشتنەکانی پەرلەمانیشدا نزیکەی 12 وەزیر ئامادە بوون، جگە لە سەرۆکی ئەنجومەنی وەزیران و جگە لە جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران و ئەنجومەنی باڵای سوتەمەنی لە هەرێمی کوردستاندا، ئەمانیش لە دانیشتنی جیاجیا ئامادە بوون. و لەبیرتانە کە دانیشتنێکیش تیایدا سەرۆکی هەرێمی کوردستان ئامادە بوو کە دانیشتنێکی نائاسایی بوو. لیژنەکانی پەرلەمان لە چوارچێوەی سەردان و بەسەرکردنەوەکانیاندا 379 سەردانی جۆراوجۆریان ئەنجام داوە. ئەو سەردانانە هەندێکیان بۆ بەسەرکردنەوەی ڕەوشی پەنابەران و ئاوارەکان بووە، هەندێکیان بۆ بەسەرکردنەوەی هێزی پێشمەرگە بووە لە شەرگەکان، هەندێکیان بۆ بەسەرکردنەوەی دامەزراوەکان و وەزارەتەکانی حکوومەتی هەرێمی کوردستان بووە. جگە لەوە لەم خولەی پەرلەماندا سێ لیژنەی تازە پێکهاتن، بۆیە ژمارەکە لە 19 لیژنە بوو بە 22 لیژنە. وەکو دەزانن لیژنەی مافی بەکاربەر، لیژنەی کاروباری پەرلەمان، لیژنەی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێمی کوردستان بوو. چوار لیژنەی تریش ئەمانە لیژنەیەکیان بۆ لێکۆڵینەوە بوو لە ڕووداوەکانی 34 لە هەولێر و سلێمانی، لیژنەیەکیان بۆ نووسینەوە و پێداچوونەوە بە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان بوو و لیژنەیەکی تریان بەدواداچوونی بە جینۆساید ناساندنی تاوانەکانی دژ بە کورد لەلایەن داعش و پێکهاتەکانی ترەوە. هەروەها لیژنەی چوارەم لیژنەی بۆ پاڵاوتنی ئەندامانی ئەنجومەنی باڵا یا کۆمیسیۆنی سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی لە هەرێمی کوردستاندا. سەبارەت بە ئەرکی سێیەم لە پەرلەمانی کوردستان لە 2014 مەسەلەی بودجەیە. وەکو بەڕێزتان دەزانن بودجەی گشتی عێراق لە ساڵی 2014 نەچوە نێو پەرلەمانی کوردستان بەهۆی قەیرانی سیاسی و دارایی کە ڕووبەڕووی عێراق و هەرێمی کوردستانیش بۆوە، لەبەرئەوەی بودجەی عێراق پەسەند نەکرابوو بودجەی هەرێمیش دیاری نەکرا، بۆیە بودجەی هەرێمی کوردستانیش لە 2014 نەهاتە نێو پەرلەمانی کوردستان، بۆیە پەرلەمان لەو بوارەدا نەیتوانی هەم موناقەشەی بودجەی ساڵی 2014 بکا و هەم موناقەشەی حساباتی ختامی بکا کە ساڵانی پێشوو دەکرا بێتە پەرلەمان و بەپێی پەیڕەوی ناوخۆ بەپێی یاسا و بەپێی ئەرک و دەسەڵاتەکانی پەرلەمانیش پێویستە بودجەی گشتی هەرێمی کوردستان ساڵانە لە مانگی تشرینی یەکەمەوە ئاراستەی پەرلەمان بکرێ بۆ ئەوەی لەو دوو مانگەدا پەرلەمان خوێندنەوەی بۆ بکە و ئاراستەی لیژنەکانی بکە. بەڵام ئومێد هەیە کە لە 2015 دا جارێکی تر بودجەی هەرێمی کوردستان بێتەوە نێو پەرلەمان، بە تایبەتی لە ڕۆژانی داهاتوودا بودجەی گشتی عێراق ئێستا لە گفتوگۆدا لە پەرلەمانی ئیتیحادی کە دوای ئەوەی لەوێ تەواو دەبی بە تەئکید پڕۆژە بودجەی هەرێمی کوردستانیش لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە ئاراستەی پەرلەمان دەکرێ و بە گەیشتنیشی خوێندنەوەی بۆ دەکرێ و ئاراستەی لیژانەکان دەکرێ و بۆ ئەوەی جارێکی تر گفتوگۆ لەسەر بودجەی هەرێمی کوردستان لە ساڵی 2015 دەست پێ بکاتەوە. سەبارەت بە چالاکیەکانی پەیوەندی دیبلۆماسی و پەیوەندیەکانی دەرەوەی پەرلەمان، پەرلەمانی کوردستان لە ماوەی 2014 دا هەوڵی دا پەیوەندیەکانی لە ئاستی دیبلۆماسیشدا لەگەڵ پەرلەمانات لەگەڵ وەفد و وڵاتانی بیانی گەشە پێبدا. لەو بوارەدا 61 چالاکی جۆراوجۆر لەلایەن سەرۆکایەتی پەرلەمانەوە ئەنجامدراوە کە 21 دانەیان پەیوەندی بە پێشوازیکردن و سەردانی باڵوێز و کونسڵی وڵاتانی بیانی هەبووە یا عەرەبی هەبووە لە عێراق کە سەردانی پەرلەمانیان کردووە. یانزەیان پەیوەندیان بە کەسایەتی جیهانی و نێودەوڵەتیەکان هەبووە کە هاتوونەتە پەرلەمان و حەڤدەشیان پەیوەندی بە وفودی پەرلەمانی هەبووە کە لە وڵاتانی عەرەبی یا لە وڵاتانی ناوچەکە یا لە وڵاتانی ئەوروپیەوە هاتوون کە دوانیان سەرۆکی پەرلەمان بوون، یەکێکیان سەرۆکی پەرلەمانی کۆماری ئیسلامی ئێران بوو، ئەویتریشیان سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق بوو لەگەڵ جێگری سەرۆکی پەرلەمانی ئەڵمانیای ئیتیحادی. هەر لەو بوارەدا لە چوارچێوەی پەیوەندیەکان دوانزە وەفد و ڕێکخراوی بیانی لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان سەردانی پەرلەمانی کوردستانیان کردبوو. خاڵێکی تر مەسەلەی پرسیار و وەڵامە. پەرلەمانی کوردستان لە ماوەی دەستبەکاربوونی لە 2014 382 پرسیاری لەلایەن ئەندامانی پەرلەمانەوە لە ڕێی سەرۆکایەتی پەرلەمان ئاراستەی ئەنجومەنی وەزیران و لە ڕێی ئەوانیشەوە بۆ وەزیرە بەڕێزەکانی حکوومەتی هەرێمی کوردستان کراوە و لەو پرسیارانەدا لەو 382 پرسیارە 222 پرسیار وەڵامیان گەڕاوەتەوە گەیشتۆتەوە دەست ئەندامە بەڕێزەکان، بەڵام 162 وەڵام نەهاتۆتەوە و بە پێی پەیڕەوی ناوخۆش ئەو وەڵامانەی کە نەهاتۆتەوە لەگەڵ تەواوبوونی خولی دانیشتنەکانی پەرلەمان کۆتاییان پێدێ و دەکرێ ئەو ئەندامە بەڕێزە جارێکی تر پرسیارەکانی ئاراستە بکاتەوە یاخود ئەگەر پرسیاری ئیزافیان هەبوو بە هەمان شێوە لەگەڵ دەستپێکردنی خولی دانیشتنەکانی پەرلەمان ئاراستەی دەسەڵاتی جێبەجێکردنی بکاتەوە. لایەنێکی تر کە پرسە هەنووکەییەکانە. پەرلەمانی کوردستان دەتوانین بڵێن چەندین پرسی هەنووکەیی هاتە پێش لە ماوەی 2014 کە لێرەدا ئێمە زۆر بە کورتی ئاماژەمان پێکردووە، لەوانە ڕەوشی کەرکوک و ناوچە کوردستانیە دابڕێندراوەکان، ڕەوشی کوبانی و بڕیاری مامەڵەکردن لەگەڵ ئیداراتی ڕۆژاوای کوردستان، ڕەوشی کوردانی ئێزیدی و تاوانەکانی داعش لە دژی کوردانی ئێزیدی و پێکهاتەکانی تری مەسیحی و تورکمان و هەروەها سەرجەم شەبەک و لایەنەکانی تری کوردستان. مەسەلەی بە پایتەختی ئاشتی بۆ هەڵەبجە کە ئەمەش پرسێکی گرنگ بوو بۆ خەڵکی هەڵەبجە و هەروەها سەردانی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بۆ لاهای بە مەبەستی بە جینۆساید ناساندن و کارکردن لەسەر دۆسیەی بە جینۆساید ناساندنی تاوانەکانی داعش لە دژی خەڵکی کوردستان کە ئەنجامی باشی هەبووە و چاوەڕوان دەکرێت لە لەگەڵ دەستپێکردنەوەی وەرزی نوێ جارێکی تر پەرلەمان کاری جدی لەسەر ئەو پرسە بکاتەوە. ناردنی هێزی پێشمەرگە کە بڕیارێکی زۆر گرنگی نیشتیمانی و نەتەوەیی بوو، یەکەمجارە لە مێژووی کورد، لە مێژووی هەرێمی کوردستان، لە مێژووی پەیوەندی پارچەکانی کوردستان، هێزی پێشمەرگە بە بڕیارێکی سیاسی لە پەرلەمانی کوردستانەوە بڕیار لەسەر دەدرێ و هێز دەچێت بۆ پشتیوانیکردنی براکانمان لە کۆبانی لە بەرامبەر دوژمنان و داگیرکەران و یەکەمجارە کە هێزی پێشمەرگە بە دوورایی چەندین کیلۆمەتر بە نێو خاکی وڵاتانی تر بە بەرچاوی کۆمەڵگەی نێودەوڵەتی و بە پشتیوانی کۆمەڵگەی نێودەوڵەتی پشتیوانی لە براکانیان دەکەن لە ڕۆژاوای کوردستان. ڕاسپاردەی پەرلەمان، پەرلەمانی کوردستان چەند ڕاسپاردەیەکی دەرکرد بۆ دەسەڵاتی جێبەجێکردن بۆ حکوومەتی هەرێمی کوردستان لە 2014 بۆ ئەوەی کاتێک کە دەچنە دانوستان لەگەڵ حکوومەتی فیدراڵی لەبەر چاوی بگرن سەبارەت بە پرسە هەڵپەسێردراوەکانی کە لە نێوان هەرێم و بەغدا هەبوو و خۆشبەختانە دواجاریش وەفدی حکوومەتی هەرێم لەگەڵ وەفدی حکوومەتی فیدراڵی لەسەر چەند خاڵێکی گرنگ و چارەنووسساز ڕێککەوتون. ئومێد دەکەین بە پەسەندکردنی بودجەی گشتی عێراق ئەو ڕێککەوتنامەی نێوان هەولێر و بەغدا بکەوێتە بواری جێبەجێکردن بۆ ئەوەی کێشە و قەیرانی دارایی و ئابووری و مەسەلەی نەوت و هەناردەکردنی نەوت لە نێوان هەرێم و بەغدا چارەسەر بکرێ. خاڵی تر مەسەلەی پەیوەندی بە بەرەنگاربوونەوەی توندوتیژیەکان هەبووە دژ بە ژنان کە پەرلەمانی کوردستان لەسەر چەندین تەوەر کاری کردووە لەو بوارەدا و بە تایبەتی چەند ڕاسپاردەیەکی ئاراستەی دەسەڵاتی پەرلەمان و دەسەڵاتی سەرۆکایەتی هەرێم و دەسەڵاتی جێبەجێکردن کرد. ئەو ڕاسپاردانە بۆ ئەوە بوو زیاتر داکۆکی لە مافی ژنان و ئافرەتان و جێبەجێکردنی یاساکان بکرێت کە لە پەرلەمانی کوردستانەوە لە خولەکانی پێشوو دەرکراون. جگە لەمەش هەمومان لە بیرمانە بە مەبەستی دابینکردنی بابەتێکی یا ڕووماڵکردنێکی پیشەیی و بابەتیانە بۆ پرسەکانی ژن و کێشەکانی کە ڕووبەڕووی ئافرەتان دەبێتەوە لە هەرێم، پرەنسیپێک و چەند بنەمایەک لە نێوان ڕۆژنامەنووسان لەگەڵ کۆمیتەی ژنانی پەرلەمانی کوردستان و لەگەڵ بە ئامادەبوونی سەرۆکی پەرلەمان و سەرۆکایەتی پەرلەمان و ڕۆژنامەنووسان ئیمزا کرا. لێرە ئومێد دەکەین جارێکی تر لێرەوە پەیاممان بۆ کەناڵەکانی ڕاگەیاندنەوەیە لە کاتی ڕووماڵکردنی پرسەکانی ژن، داکۆکیکردن لە مافەکانی ئافرەتان بە شێوەیەکی پیشەیی و بابەتی مامەڵە لەگەڵ ئەو پرسە گرنگ و هەستیار و چارەنووسسازە بکەن. خاڵێکی تر کە پەیوەندی بە خۆتانەوە هەیە، بە پەیوەندی بە مامەڵەکردن لەگەڵ میدیا هەیە. ئێمە دەزانین بە تەئکید مامەڵەکردن لەگەڵ میدیا واجب و ئەرکی ئێمەیە لە بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی پەرلەمان، بەڵام لە هەر خولێکدا بەهۆی گۆڕینی سەرۆکایەتیەکان بە تەئکید سیاسەتی ڕاگەیاندنیش گۆڕانکاری بەسەردا هاتووە، بەڵام بە حوکمی تەجروبە ئێمە کارمان کردووە لەگەڵ سەرۆکایەتی نوێی پەرلەمان بۆ ئەوەی بتوانین بە شێوەیەکی باشتر مامەڵەکردن لەگەڵ میدیا دابڕێژینەوە و ئێمە لە چەندین ڕووەوە کارمان کردووە بۆ گەشەپێدانی بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی پەرلەمان، بۆ ڕێگەخۆشکردن لە بەردەم میدیاکاران کە دێنە نێو پەرلەمان بە ئاسانی دەستیان بە سەرچاوەکانی هەواڵ و زانیاریدا بگات و بەبێ لەمپەر بتوانن ڕووماڵی دانیشتنەکان یا کاری لیژانەکانی پەرلەمان بکەن و لێرەدا ئاماژە بە هەندێک لەو خاڵانە دەکەین. لەم خولەدا لەسەر پێشنیاری ڕاگەیاندنی پەرلەمان، سەرۆکایەتی پەرلەمان بڕیاریدا جارێکی تر دانیشتنەکانی پەرلەمان ڕاستەوخۆ پەخش بکرێنەوە وەک چۆن لە خولەکانی لە خولی دووەمی پەرلەماندا پەیڕەو دەکرا. ئێستا وەکو دەبینن دانیشتنی پەرلەمان ڕاستەوخۆ پەخش دەکرێت، تەنیا ئەو دانیشتنانە نەبێ کە لەسەر داوا و پێشنیاری ئەندامانی بەڕێزی پەرلەمان وەک لە پەیڕەوی ناوخۆدا هاتووە دەکرێت بە داخراوی بەڕێوە بچی، بەڵام دەکرێت دواتر بڵاو بکرێتەوە بە تۆمار کراوی یاخود ئەو بەشەی کە پەرلەمانتاران ڕەزامەندی لەسەر نیشان دەدەن بڵاو بکرێتەوە. خاڵێکی تر بواری زیاتر بە ڕۆژنامەنووسان درا بۆ ئەوەی بتوانن دیدار و چاوپێکەوتن لە هۆڵی لیژنەکان و ژووری ئەندامانی پەرلەمان ئەنجام بدەن کە پێشتر لە ڕەنگە ڕۆژنامەنووسان گلەیی ئەوەیان دەکرد لە ئێمە، دەیانگوت ئێمە ناتوانین بچین بۆ ژووری پەرلەمانتاران، بەڵام ئێستا دەتوانن هەموو دیدار و چاوپێکەوتنەکانیان لە هۆڵی لیژنەکان و لە هۆڵی یا لە ژووری ئەندامانی پەرلەمانیش بۆ خۆیان ئەنجام بدەن. جگە لەوەی کە ئێمە ئێستا سەرقاڵین لە سەنتەری میدیا دروستکردنی شوێنێکی پرێس کۆنفرانسە بۆ لیژنەکان، بۆ فراکسیۆنەکان، بۆ ئەندامە بەڕێزەکان کە دوای تەواوبوونی هەر دانیشتنێکی سەرۆکی پەرلەمان دەتوانن لەوێوە لەو شوێنەی سەکۆی پرێس کۆنفرانسی ئەندامان لەوێ دیدار لەگەڵ میدیاکاران بکەن و لێدوانەکانی خۆیان بدەن. خاڵێکی تر مەسەلەی کارکردنی بەردەوامە بۆ ئەوەی کێشە تەکنیکەکانی دەنگ و ڕەنگی پەیوەست بە ڕووماڵکردنی دانیشتنەکانی پەرلەمان لەم خولەی پەرلەماندا چارەسەر بکرێ و خۆشبەختانە ئێمە ئەو هۆڵە ئێستا نۆژەن کرایەتەوە و پێداویستیەکانی پەخشی ڕاستەوخۆی لێ دابین کراوە و کاریش دەکەین بۆ گۆڕینی سیستەمی دەنگ و ڕەنگ لەنێو هۆڵی پەرلەمان، چونکە ئێمەش هەست دەکەین کواڵیتیەکانی گواستنەوەی ڕووماڵی دانیشتنەکان بە تایبەتی کامێرەکان لە ئاستی پێویستدا نییە، لە ئاستی ئەو پرۆفیشناڵەدا نییە کە ئێستا بەشێکی زۆر لە کەناڵەکانی تەلەفیزیۆنی هەرێمی کوردستان بە سیستەمی HD یاخود لە سەروی سیستەمی HD شەوە ڕەنگە لە ئایندەدا کاری لەسەر بکەن. بۆیە ئێمە کار لەسەر ئەو تەوەرەش دەکەین و لە هەوڵ دەدەین لە ماوەی چەند مانگی داهاتوودا ئەم کارە تەواو بکرێت. گێڕانەوەی پەخشی ڕاستەوخۆ بۆ کەناڵی پەرلەمانی کوردستان یاخود دامەزرانەوەی کەناڵی پەرلەمان یەکێکە لەو پرۆژانەی ئێمە لە خولی سێیەمیشەوە کارمان لەسەر کرد دوای داخستنی کەناڵی ئاسمانی پەرلەمان، بەڵام دواخرا بەهۆی کۆتایی هاتنی خولەکە، بەڵام لەم خولەدا جارێکی تر سەرۆکایەتی ڕەزامەندی دەربڕیوە و ئێستا کاریش دەکەین لەسەر ئەوەی لە ئایندەیەکی زۆر نزیکدا بتوانین پەخشی کەناڵی پەرلەمانی کوردستان بە سیاسەتێکی تازە، بە بەرنامەی تازە و بە دیاریکردنی ماوەیەکی پەخش و بە سیستەمێکی HD لۆکاڵی لە زاخۆوە هەتا خانەقین پەخشەکەی بگاتە خەڵکی کوردستان وەکو هەنگاوێک بۆ ئەوەی ئەم کەناڵە بێتە پردی پەیوەندی لە نێوان هاوڵاتی و پەرلەمانی کوردستان، چونکە ئێمە دەزانین هەموو کەناڵەکانی ڕاگەیاندن، هەموو کەناڵە تەلەڤیزیۆنەکان ئەو دەرفەتەیان نییە سێ چوار سەعات تەرخان بکەن بۆ پەخشی ڕاستەوخۆی دانیشتنەکانی پەرلەمان، بەڵام ئێمە ئەگەر کەناڵێکی خۆمان هەبوو ئەو کاتە خەڵکی کوردستان لەسەر ئەو پرسانەی کە پەیوەندی بە ژیانی خەڵک هەیە، کە پەیوەندی بە کێشەکانی خەڵک هەیە، پەیوەندی بە پڕۆژە یاساکان هەیە، دەتوانی لە ڕێی کەناڵی پەرلەمانەوە تەواوی دانیشتنەکە، ئەوجا ئەو دانیشتنە دوو سەعات بێ، سێ سەعات بێ، چوار سەعات بێ، دوو بەش بێ، ئێمە دەتوانین لەو کەناڵەدا پەخشی بکەین و خەڵک ئاگادار بێ بزانی لە پەرلەمان چ دەگوزەرێ و هەڵوێستی لایەن و سیاسیەکان و فراکسیۆنەکان چۆنە و بە چ ئاراستەیەکدا دەڕوا. ئومێد دەکەین کە لە ئایندەی زۆر نزیکدا ئەو کەناڵە پەخشەکەی جارێکی تر بکەوێتەوە کار. مەسەلەی پێدانی زانیاری یەکێکە لەو کێشانەی کە پێشتر ڕووبەڕووی ڕۆژنامەنووسان بۆتەوە، بەڵام دەرکردنی یاسای تایبەت بە مافی بەدەستهێنانی زانیاری لە پەرلەمانی کوردستانەوە هەنگاوێکی گرنگ بوو. بۆ زانیاری جەنابیشتان لەگەڵ دەستپێکردنی خولی تازە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن بۆ سەرۆکایەتی پەرلەمان پێشنیارمان کرد کە پێویستە هەوڵ بدەین پەرلەمانی کوردستان خۆی ببێتە یەکەم دامەزراوەی ڕەسمی لە هەرێم ئەم یاسایە جێبەجێ دەکا. خۆشبەختانە سەرۆکایەتیش بڕیاری دا بە کردنەوەی بانقی زانیاری لەسەر پێشنیاری ڕاگەیاندنی پەرلەمان و ئێستا بانقی زانیاری لە پەرلەمانی کوردستان لە ڕێی چەند لینکێکەوە لەسەر ماڵپەڕی پەرلەمانی کوردستان ئێوە دەتوانن پەیوەندی پێوە بکەن و دەتوانن هەر پرسیارێکی ڕۆژنامەنووس یا هاوڵاتی هەیبوو ئاراستەی ئەو بانکەی بکا و لەوێوە وەڵامەکانی بەدەست دەگاتن. ئومێد دەکەین کە ئەم بانکی زانیاریە یاخود جێبەجێکردنی یاسای مافی بەدەستهێنانی زانیاری لەلایەن سەرجەم وەزارەت و دامەزراوەکانی تری حکوومەتی هەرێمیش جێبەجێ بکرێ بۆ ئەوەی ڕۆژنامەنووس بە ئاسانی دەستی بە هەواڵ و داتا و زانیاریەکاندا بگات. بەڕێزان دیارە لە درێژەی چالاکیەکان کاری زۆر کراوە، بە نمونە مەسەلەن ڕاگەیاندنی پەرلەمان لەم خولەدا تەنیا بۆ هاوکاریکردنی کەناڵەکانی ڕاگەیاندن، بۆ هاوکاریکردنی ڕۆژنامەنووسەکان، ئەوانەی کە دێن ڕووماڵی دانیشتنەکانی پەرلەمان دەکەن، 1078 گرتەی ڤیدیۆیی دانیشتنی پەرلەمان، وێنەی ئەرشیفی داوەتە پەرلەمانتار، داوەتە میدیاکار و ڕۆژنامەنووس، داوەتە کەناڵەکانی ڕاگەیاندن کە داوای ئەرشیفی پەرلەمانیان کردووە. بەم شێوەیە فراکسیۆنەکانی پەرلەمان 474 کاسێتی ڤیدیۆیی هاوکاریمان کردوون، کەناڵەکانی ڕاگەیاندن 402 کەناڵ دوو جار هاوکاریمان کردوون، لێژنەکانی پەرلەمان 62 گرتەی ڤیدیۆیی و دانیشتنی تایبەتمان داونەتێ، ئەندامانی پەرلەمان کە بە شەخسی داوای دانیشتن و ئەرشیفی خۆیان کردووە 120 دانیشتن هاوکاری ئەندامەکانمان کردووە. هەندێک ڕۆژنامەوان و کەناڵی ڕاگەیاندن و هاتوون چ ناوخۆ بی چ دەرەوە داوایان کردووە ئەرشیفی پەرلەمان سوودمەند بن، لەوانە 20 کەناڵی جۆراوجۆر بووە کە بۆ فیلمی دۆکۆمێنتاری کاریان لەسەر کردووە. خاڵێکی تر کە پێم وایە خاڵی دەیەمە لە کارەکانی پەرلەمان لە 2014 مەسەلەی سەنتەری توێژینەوەیە. سەنتەری توێژینەوە یەکێکە لە سەنتەرە گرنگەکانی پەرلەمانی کوردستان کە لە 2012 دامەزرا بە مەبەستی هاوکاریکردن و هەماهەنگیکردن لەگەڵ لیژنەکانی پەرلەمان بۆ دانانی دراسەکردنی پرۆژە یاساکان و بەستنی کۆڕ و سیمینار و وۆرکشۆپی جۆراوجۆر. بەگشتی ئەم سەنتەرە لە لەوەتای دروست بووە هەتا ئێستا 99 چالاکی جۆراوجۆری کردووە، لەوانە کۆنگرە، کۆنفرانس، خولی ڕاهێنان، وۆرکشۆپ، سیمینار، town meeting، کۆبوونەوەی کراوە. 65 کۆبوونەوەی جۆراوجۆری کردووە. بە گشتی 99 چالاکی جۆراوجۆریان هەبووە، جگە لە چاپکردنی هەندێک کتێب و نامیلکە و ئەنجامدانی چەندین دراساتی و توێژینەوەی کارگێڕی کە خزمەتی هەم ئیدارەی پەرلەمانی کردووە هەم لیژانی پەرلەمانیشی کردووە. دیارە سەبارەت بە هەندێک داتای تریشی تێدایە ئەم راپۆرتێک کە ئێستا لە بەردەستی جەنابتاندایە و دەیخەنە سەر سایتی پەرلەمانیش، مەسەلەی پێکهاتەی پەرلەمانە لە ڕووی ئاینیەوە، لە ڕووی نەتەوەییەوە، لە ڕووی ڕەگەزیەوە کە وەکو داتا لە بەردەمی ڕۆژنامەنووسان هەیە بۆ ئەوەی دراسەی لەسەر بکەن. و من هەر ئەوە هەبوو زیاتر، ڕەنگە شتی زیاتریشی تێدایە راپۆرتەکە، بەڵام نامەوێت زیاتر لە کاتی جەنابتان بگرم. و ئەگەر پرسیارێکی محەدەد هەبی لەسەر کار و چالاکیەکانی پەرلەمان لە 2014 من لە خزمەتی ئێوەدام. زۆر سپاس بۆ گوێگرتن. بەڵێ. وڵاتیان کەم تەرخەم بووە، بە تایبەت لە کاتێکدا مووچە لە کوردستانیە، کارەبا خراپە، وەزیر هاتووە یا لێپرسینەوە کراوە، بەس بەو شێوەیە نییە کە لە ئاست داوای هاوڵاتیانی کوردستان بێ. بێگومان سوتەمەنیە ئەمانە دانیشتنی بۆ کراوە، ئایا توانیویەتی چارەسەری بۆ ئەو کێشانە بدۆزێتەوە؟ بەتەکید ئەم کێشانە بە حکمی ئەوەی کە بەردەوام مانای چارەسەر نەدۆزراوەتەوە، بەڵام ئەو مانای ئەوە نییە پەرلەمان دەستەوەستان بۆستێ، بەڵکو پەرلەمان ئەگەرچی ئێستا لە پشووی دانیشتنەکاندایە، بەڵام دەتوانێت لە ڕێی ئەنجامدانی چەندین دانیشتنی نائاسایی، لە ڕێی بانگێشتکردنی وەزیرە بەڕێزەکان بۆ بەردەم لیژانی پەرلەمانی و گفتوگۆکردن لەسەر ئەو کێشانەی کە بەردەوامە تا ئێستا، دەکرێت پەرلەمان کاری جدی لەسەر بکات. بۆ پێی زانیاریەکانی ئێمەش لە ڕۆژانی داهاتوو هەر لەم هەفتەیە ڕەنگە چەند وەزیرێک بێنێ بەردەم لیژانەکانی پەرلەمانی پەیوەست بە خۆیان بۆ گفتوگۆکردن لەسەر ئەو قەیرانانە، مەسەلەی بودجە، مەسەلەی معاشاتی فەرمانبەران، مەسەلەی سوتەمەنی، مەسەلەی کارەبا. ئەمانە پرسی گرنگن کە من پێم وایە لیژانی پەرلەمانی لەم دوو سێ ڕۆژەی داهاتوودا کاری جدی لەسەر دەکەن. فەرموو کاک سەین. بەڵێ. تا ئێستا هیچ بەرنمەیەک نەبووە بۆ ئەنجامدانی دانیشتنیی لەو شێوە. ئەم بڕیارەش تا ئێستا بەپێی زانیاری شخصی خۆم، ینی بەڕسمی لایەنە سیاسەکانی کە باس دەکرێت لە پشتی ئەو پرسەنە بەڕسمی ئیعلانیان نەکردووە. من پێشم وایە پرسێکی لەو شێوە پێویستی بەوە هەیە کە لەگەڵ دامەزراوە ڕسمیەکانی هەرێمی کوردستان قسە و باسی لەسەر بکرێت، چونکە لە بیرمان نەچێت شنگال بەشێکی دانەبراوە لە هەرێمی کوردستان و پێویستیشە هەر بڕیارێکی چارەنووساز لەو ناوچەیە دەدرێ پەرلەمانی کوردستان وەک ناوەندی بڕیار ئاگاداری هەر پرسێکی لەو شێوە بێ. بەڵێ. بەڵێ. بەڵێ ئاساییە، بە پێی پەیڕەوی ناوخۆ پەرلەمان دەتوانێت لە کاتی پێویستدا لەو شوێنێک کە پێویستە، لەو بۆنەی کە پێویستە، لە هەر شار و شارۆچکەیەک و ناوچەیەک دەتوانێت دانیشتنەکانی خۆی بگوازێتەوە، لەوێ دانیشتنێکی تایبەت ئەنجام بدا. بەڵێ بەرنمەیەکی وا هەیە بۆ هەڵەبجە، پەرلەمان دانیشتنێک لەوێ ئەنجامدا بۆ گفتوگۆکردن لەسەر ئەو یاسایە کە پەیوەندی بە دیاریکردنی یا دابەشکردن و دیاریکردنی دەسەڵاتی کارگێڕی هەیە، چونکە هەڵەبجە ئێستا بۆتە پارێزگا، پێویستی بەوەیە کە بە یاسایەک ئەو دەسەڵاتە و ئەو ئەرکانە لە نێوان پارێزگار و قایمقام و ئەو ئەنجومەنەی کە لەوێ هەڵدەبژێردرێت ڕێک بخرێ. بە دووری نازانین کە دانیشتنێکی لەو شێوە لە هەڵەبجە بکرێت، بەڵام مەرجیش نییە، ینی فەرز نەکراوە لەسەر پەرلەمان ئیلا دەبی دانیشتنەکە لە شوێنێک لە دەرەوەی پەرلەمان یا لەو ناوچەیە کە پەیوەندی بەو بڕیارە هەیە لەوێ ئەنجام بدرێت. ئەوە دەوەستێتە سەر بڕیاری پەرلەمانتاران و دەستەی سەرۆکایەتی و سەرۆکایەتی فراکسیۆنەکان چۆن هەماهەنگی دەکەن، لە کوێ پێویستە دانیشتنێک بنە دەرەوەی پەرلەمان، لە کوێش پێویست نییە دانیشتن بچێتە دەرەوەی پەرلەمان. زۆر سپاس. فەرموو جەناب. لە ڕاستیدا خشتەکە زیاتر لای لیژانەکانە، یعنی بە تەفسیل کەی دادەنیشن، بەڵام بە پێی زانیاریەکانی ئێمە وەزیری دارایی، وەزیری سامانە سروشتیەکان، وەزیری کارەبا لەو وەزیرە بەرزانن کە چاوەڕوان دەکرێت لە ماوەی ئەم هەفتەیەدا یا لە چەند ڕۆژی داهاتوودا بێنە لیژنەکانی پەرلەمان بۆ گفتوگۆکردن لەسەر ئەو کێشە و پرسانەی کە تاوەکو ئێستاکە لە هەرێمی کوردستاندا بەردەوامن، بە تایبەتی نەبوونی کارەبا، مەسەلەی گرانی سوتەمەنی و دابەزاندنی ئەو نرخە، ئەمانە پرسی گرنگن لەگەڵ مەسەلەی دواکەوتنی میزانیە و یاخود موچەی هاوڵاتیان و فەرمانبەران. زۆر سپاس. بەڵێ بەڵێ لە ڕاستیدا پەیوەندی پەرلەمانی کوردستان لەگەڵ پەرلەمانی زۆرێک لە وڵاتانی دنیادا هەیە، بە تایبەتی وڵاتانی دیموکرات، وڵاتانی ئەوروپا. ئێمە پەیوەندی دێرینمان هەیە لە ساڵی 92 کە پەرلەمانی هەرێمی کوردستانی بۆ یەکەم جار هەڵبژێردرا، پەرلەمان سەردانی و کۆمەڵێک وڵات و پەرلەمانی وڵاتانی ئەوروپای کرد، لە نەمساوە دەستی پێکرد بۆ سوید و بۆ زۆر وڵاتی تر. بۆیە ئێمە پەیوەندیمان هەم لەگەر پەرلەمانی ئیتحادی ئەو وڵاتانە هەیە، هەم لەگەڵ بەشێکی زۆر لە پەرلەمانی فیدراڵی هەرێمەکانیش هەیە. یعنی پەرلەمانی کوردستان لەسەر ئاستی ناوچەکەش پەیوەندی لەگەڵ پەرلەمانی وڵاتانی عەرەبی هەیە و پێشتریش لەسەر ڕێکخستن و هاوکاری و هەماهەنگی پەرلەمانی کوردستان کۆنگرەی پەرلەمانی وڵاتانی عەرەبی لە هەرێمی کوردستان بەڕێوەچوو بە هەماهەنگی لەگەڵ پەرلەمانی ئیتحادی. و لە بیریشتانە چەند هەفتەیەک پێش ئێستا سەرۆکی پەرلەمانی کۆماری ئیسلامی ئێران سەردانی ئێرەی کرد و پەیوەندیمان لەگەڵ ئەوانیشدا هەیە و چاوەڕوانیش دەکرێت لە ئایندەیەدا سەردانی پەرلەمانی کوردستان سەردانی پەرلەمانی ئێران بکە بۆ سوود وەرگرتن لە ئەزمموی یەکتر. هەروەها پەرلەمان بە پێی سیستەمی وڵاتێک دەگۆڕێ و ئێمە تایبەتمەندی خۆمان هەیە، بەڵام دەکرێت ئەوان سوود لە ئێمە وەربگرن و ئێمەش سوود لە پەرلەمانی وڵاتانی تر وەربگرین بۆ گەشەپێدانی کاری پەرلەمانی و ژیانی دیموکراسی لە هەرێمەکەماندا. زۆر سپاس بۆ هەموو لایەکتان، دەستان خۆش بێت.